مێزگردی پاراستنی شوێنەوارەکانی کفریە. لەناو ئەم هۆڵەدا پلاندا ئەندێت بۆ چۆنێتی پاراستنی ئەو شوێنەوارانەی کە دەست درێژیان دەکرێتە سەر یان هەرەس دەهێنن. سەبار بە پاراستنی شوێنەوارەکان، ئێمە گۆ شوێنەوار تەنیا مڵکی ئێمەنی و شوێنەوارانە ئێمە ئەتوانین تەنیا لە ڕێی قایمقام و مدیر ناحیەکانەوە داوایان لێ بکەین لە ڕێی ئەنجومەنەکانەوە لە کاتی بوونی دەستدرێژی لەلایەن هاوڵاتیانەوە لەلایەن خەڵکێکی نەفس نزمەوە کە مەبەستیان دزینی شوێنەوار و تێکدانی شوێنەوارە ئاگادارمان بکەنەوە و ئێمەش بتوانین ڕێکارە یاساکانیان بەرامبەر بکەین. دەیان شوێنەوار لە کفریدا بەهۆی گوێنەدان بە پاراستنیان ڕووخاون و بەشێکی تریشیان مەترسی لە ناوچوونیان هەیە. فریاکەوتنی ئەم شوێنەوارانە بڕیاری خێرایی دەوێت. سازدانی کۆنفرانسێکی شوێنەواری بۆ یەکلاکردنەوەی مێژووی کفری بە دیاریکراویوە بۆ زیاتر فۆکس خستنە سەر کۆی ناوچە شوێنەوارەکانی کفری زۆر بە پێویستی ئەزانیوە لە نەتیجەی ئەم مێزگردەشەوە یاخود هەر هەنگاوێکی تریش کە هاوشێوەی ئەم هەنگاوی ئەمڕۆ بنرێت بە گرنگی ئەزانی ئێستش هەر یعنی دەستدرێژی زیادڕەوی کریا لەسەر شوێنەوارەکان، بەڵام هێشتا کات ماوە بۆ ئەوەی کنەوپشکنینی بۆ بکەین بۆ ئەوەی بتوانین مێژووی ڕاستەقینە چکۆ هەموو شتێک مەسەر ئەنووسری لەوانەیە سەسە ڕاست نییە، بەڵام کاتێک کن و پشکنین بکەیت هەرچی ئەوانەی دەرەچێ ئەتوانین دیاری بکەین ئەمە هین سەردەمی ئاشووری، ئەمە هین سەردەمی مەسەر ئەشکانیە یان سەردەمی ئیسلامیە، بۆیە یعنی گرنگە ئەو پرۆسەیە ئەنجام بدرێت. هەر ڕۆژە و لایەک لەم شوێنەوارانەی کفری دێتە خوارەوە. مێژوویەک کەوتووەتە بەردەم هەڕەشەی لە ناوچوون و هێشتا خەمی ناخورێت. سامان کەریم، کورتساد نیوز، کفری.